هێرش ئەم کاتەو باش لە ئێستا چ چالاکێک ئەنجام دەدرێت بە هۆی ئەوەی کە 28 ساڵ تێپەڕە بێت بەسەر ساڵیادی ئەنفالە. بەڵێ تەفگەر، لە ئێستادا ژمارەیەک لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و چالاکانی کۆمەڵی مەدەنی لە بەردەم وەزارەتی دادی حکوومەتی هەرێمی کوردستان کۆبوونەتەوە. مەبەستی پێدانی یاداشتێک بە بەرپرسانی وەزارەتی داد و ئەنجومەنی دادوەری کە وەک لە یاداشتەکان هاتووە لە بەرواری 25 ساڵی 2007ەوە بە فەرمان بڕیای دەستگیرکردنی 423 کەس تۆمەتبارن بە کەیسی ئەنفال دەرکراوە، بەڵام تا ئێستا هیچ یەکێک لەوانە دەستگیر نەکراون. ئەوان لەم یاداشتیانە ئاماژەیان بەسەرخاڵێک کردووە، داوا دەکەن کە لە دامودەستگەکانی حکوومەتی هەرێمی کوردستاندا کاروبارەکانی ئەم تاوانبارانە کە 423 کەسن و بەشێکیان کوردن ڕانەپەڕێنێ و بدرێن بە دادگا بە زووتری کاز و بە زووتری کا پۆلیسی ئەنتەرپۆلیان لێ ئاگادار بکرێتەوە بۆی ئەم کەسانە بە تاوانی بە سزای خۆیان بگەینێ. من یەشێک لە ڕێکخەرانی گربوونەوەکەم لایە کە لێرەیە کاک علیەوە ئەمڕۆ و ساڵانی ڕابردوو هاتوونەتە ئێرە، تا ئێستا هیچ ئەنجامی چیە بووەمە؟ ئەنجامەکەی ئەوە بووە بەداخەوە دەسەڵاتدارەتی دادوەری و حکوومەت درۆیان لەگەڵ کەسکاری قوربانیان ناکردووە. هەموو ساڵێک لەم کاتەیە بڕیاری ئەوادەن ئەڵێن بۆ نمونەر پارساڵ لەم کاتەیە گوتیان ئێمە ئەم ناوانە دەینە پۆلیسی ئەنتەرپۆل، جایەتر بڕیاری دادگایی کردنیانە دەین، جایەتر ئەیان گرینەوە، هیچ ئەو شانیان نەکردووە. لە هەمووشی ناخۆشتر ئەوەیە لەم یەک دوو ڕۆژەدا حکوومەتی هەرێمی کوردستان بەنیازە موچەی کەسکاری ئەنفالکراوان و کەسکاری شەهیدان و پێشمەرگەی دێرین کە ئەمانە ئەمەی کە ئێستا لە کوردستان هەیە هەموو بە ڕەنج و تێکۆشانی ئەوان بەدی هاتووە بە تەمایە موچەکەی ئەم کاتە 35 ڕۆژ جارێ و ئەمەش مایە قبول نییە. و من لێرەوە داوا لە کەسکاری قوربانیانەکەم و کەسکاری شەهیدان، پێشمەرگەی دێرین، زیندانیانی سیاسی ئەمە قبول نەکەن. سیاسەتی تەقەشفی ئابووری ئەبێ ئەوان نەگرێتەوە بێ دەسەڵاتداران لە خۆیانەوە دەستی بکەن. هەموو ئەم عەرز و خاک و شاخ و شارانیان داگیر کردووە بێ لە خۆیانەوە دەستی بکەن، نابێت ڕێگە بدرێت کارەکەتان. ئەمڕۆ دروست بۆ چی؟ ئاراستی چی دەکەن؟ ئێمە داواکارەکانمان بۆ ڕای گشتیمان کردووە، بۆ داواکاری گشتیمان کردووە، بۆ هەموو لایەنە بەرپرسەکانی کوردستانمان کردووە. ئەوەیە بۆچی ناوی ئەم تاوانبارە نادرێتە پۆلیسی ئەنتەرپۆل؟ مانای چییە؟ لە کاتێکدا پۆلیسی ئەنتەرپۆل نامەکەم لایە کە خۆی داوایان لێ کردووە ئەم بەڕەسمی ئەو ناوانەمان بۆ بنێرە. بۆچی دادگاییان ناکەن؟ بۆ وەزارەتی دادهاتووە بەدەمتانەوە؟ نا، تا ئێستا کەس نەهاتووە. خۆیان دزنەوە لە داواکارەکان و ئەمان نایانەوێت داواکاری کەسکاری قوربانیان جێبەجێ بکەن. و مایە شەرمە بەڕاستی وە جگە لەوەش ئێمەی چێ لەو خاڵناوەیە کە ئەو حیزب سیاسانە دێن نەچوارێت چوار بەیانامە دەرەکەن، بەڵام ئەرێکی یەک کۆمەڵێ لەو ڕیزی ئەو تاوانبارانە ڕیزەکانیاندان. شەرمە بۆ ئەوان کە سبەی نەبەرپرسەکانیان دەچن شیوە نەکەن، دەچن ناڕەزایەتی دەرەبڕن، بەڵام درۆیەشی گەورە دەکەن لە پەنای ئەوانەوە. دیوەخانە نەبووە جاشەکان دەبڕنەوە، ئەیان پارێزن بە قوتیان دەکەن و ئەوەی ناشرینە ئەمانە دەیکەن، ئەوەی ناشرینە ئەمانە بەرامبەر بە قوربانیان دەکەن. لێرەوە دەڵێم جارێکی دیکە ئەگەر ئەمان بەنیازن سیاسەت تەقەشفی ئاوری لە بنەماڵەی قوربانیانە دەستێ بکەن، خەیاڵیان خاوە و ئەمە دەبێت تەشکستی حکوومەتەکان و دەڕوخێن. بەڵێ، ئەوە یەکێکە لە ڕێکخەرانی خۆپیشاندانەکە کە لێرەیە داوا لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەن کە بڕیارە مووچەکانی یەک کەمەندامان و کەسوکاری شەهیدان دوا بکەوێت. داوا دەکەن کە ئەمەش دوانەکەوێت، کە ئەمەش یەکێکە لەوە خۆیان ئاماژە پێ دەکەن و غەدرێکی دیکە لە کەسوکاری شەهیدان و ئەنفالکراوەکان. بۆی ئەم ڕاهاتوونەتە بەردەم وەزارەتی داد و دواتر وا بڕیارە بچنە بەردەم ئەنجومەنی دادوەری و داواکارەکانیان ئاراستەی بکەن. وەکو ساڵانی ڕابردوو چی دی ئەم کەسانەوانەیە کە تاوانبارن بەم دۆسیانە بدرێنە دادگا و ناوەکانیشان بدرێتە پۆلیسی ئەنتەرپۆل، کە وەکو خۆی ئاماژەی پێکرد پۆلیسی ئەنتەرپۆل نامەی ئاراستەی بەرپرسانی حکوومەت کردووە کە ئەو ناوانەیان بداتێ. بەڵێ، بەڵێ، بەڵێ. سپاس بۆ پەیامنێرمان هێرش قادر ڕاستەخۆ لە هەولێری پایتەختەوە لەگەڵ مامۆی. سپاس بۆ زانیارەکان.